باسی کاریگەری ئەرێنی و نەرێنی ئەکەین لە هاوڕێتیا بەڵام لە کوێ لە تۆڕە کۆمەڵایەتیەکانە هەمیشە وتومانە ئێستا هەر کەسێکمان ئەکاونتێکی تایبەت بە خۆی هەیە و کۆمەڵێ هاوڕێی هەیە و بەردەوام ئەم تۆڕە کۆمەڵایەتیانە وای کردووە زۆر جار پەیوەندیەکانی بۆ ئێمە نزیک کردۆتەوە پەیوەندیەکانی وا لێکردووە کە کاریگەری باشی هەبێ بەڵام پێچەوانەکەشی هەیە زۆر جار کاریگەری نەرێنی هەیە کە خراپترین کاریگەری لێکەوتۆتەوە و نێوانی هاوڕێکانی تێکداوە بەڵام تا چەند گرنگە ئێمە هۆشیاریمان هەبێ بەر لەوەی کە ئێمە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هاوڕێیەک ئەکەین بە هاوڕێی خۆمان بزانین کێیە و چۆن لەگەڵیا گفتوگۆ ئەکەین و چۆن ئەتوانین بە شێوازێکی باش مامەڵە بکەین چونکە زۆر کات بینیومانە ئەو کەیسانەی کە ئێستا لە دادگاکان هەیە زۆر جار لە لێکەوتەی خراپی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە ڕێگەی ئەوەی کە یەکەم جار هاوڕێیەکی زۆر نزیکتە بەڵام دواجار کۆمەڵێ گرفتت بۆ دروست دەکا ئەمانەش لێکەوتنی خراپی لێکەوتۆتەوە ئەوەی کە گرنگە لەم نێوەندەیا ئەوەیە تا چەند گرنگە هۆشیاریمان هەبێ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک جوتیار فەتاح وەکو توێژەری کۆمەڵایەتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن زۆر بەخێربێی کاک جوتیار. بەخێربێی. سپاس سپاس بۆ ئێوەش مەمنون. بابەتەکەمان پەیوەستە بە تایبەتی بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە یانی بوونی هاوڕێیەتی لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکانە ئایا لە لای خۆمان تا چەند کاریگەرییە ئەرێنییەکان زاڵترە بەسەر کاریگەرییە نەرێنییەکانەوە؟ وە گەر نەرێنییەکان زاڵترە بۆچی؟ بەڵێ جارێکی تر زۆر سوپاس. هەڵبەتە هاوڕێیەتی یەکێکە لەو چەمکانەی کە لە ناو کۆمەڵگەی ئێمە بەهایەکی گەورەی کۆمەڵایەتی هەیە، یانی ئەگەر لە دوای خێزان و هەندێ بەها ئایینیەکانەوە نەبێ کەمتر نییە، واتە یەکێکە لەو چەمک و لەو بەها کۆمەڵایەتیانەی کە بەردەوام لە هەڵکشاندایە، نرخی هەیە. بۆچی؟ لەبەرئەوەی کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکە پەیوەندیە کۆمەڵایەتیەکان زاڵن بەسەر بە بابەتەکانی تر. هاوڕێیەتی هەڵبەتە یەکێکە لەو چەمکانەی کە بەراستی لەناو کۆمەڵگەی ئێمە گرنگی زۆر زۆری پێ دەدرێت، بەڵام لە دوای ئەوەی کە تۆڕە کۆمەڵایەتیەکان، تەکنەلۆژیا بەم شێوازەی ئێستا گەشەی کرد، هەڵبەتە ئەم جۆری پەیوەندیە کۆمەڵایەتیە کە هاوڕێیەتیمان ناونا گۆڕانی بەسەردا هات، لە واقیعەوە و چووە ناو دنیایەکی بەڕاستی زۆر ئەو توێژینەوانەی کە لای ئێمەن دنیای ناو سۆشیال میدیا دنیایەکی ناواقیعیە زۆر جار ناڵێین هەمیشە بەڵام لەبەرئەوەی زۆر جاری وایە تۆ هاوڕێت هەیە لە هەموو ژیانت نەتبینیوە بەڵام لە لە comment و لە لایکا زۆر active ە لەگەڵت زۆر چالاکە لەگەڵت بەڵام لەوانەیە لەسەر جادە بیبینی مەرحەبا یەکتری ناکەن واتە دنیایەکی ناواقعیە بۆیە ناکرێ ئێمە من هەمیشە وتومە ناکرێ ئەو زۆری ژمارەی هاوڕێ لەناو سۆشیال میدیا نابێ بیکەین بە پێوەر بۆی کە ئێمە پەیوەندی کۆمەڵایەتیمان زۆرە یا هاوڕێمان زۆرە تر بە هەردوو دیوەکەی بۆچی لەبەرەوەی بەتایبەتی ینی لە کاتێکدا ئەم قسەیەت بۆ دەردەکەوێت کە خوا نەخواستە تووشی ڕووداوێک دەبی یانی تۆ تووشی کارەساتێک تووشی ناخۆشیەک دەبی هەستەکەی هەمیشە لە خۆشیە هەموو خەڵک لەگەڵتە کەس نییە لە خۆشیا لەگەڵت نەبێ بەڵام عادەتەن هاوڕێ و برادەر لە ناخۆشیا بە دیار دەکەوێت تۆ کاتێک ڕووبەڕووی ڕووداوێک دەبیەوە تۆ ئەگەر بێت و پشت بەو ژمارە زۆرە هاوڕێ و comment و لایکانی ناو سۆشیال میدیا ببەستین یانی چاوەڕوانی ئەوە دەکەی کە خەڵکێکی زۆر هاوڕێیەکی زۆر بە بەهاناتەوە بێ بەڵام هەست دەکەی لە دواجارا وانەبوو. جۆرێکی تر بوو ئەوانە نەهاتن بە دەمتەوە لەوانەیە کۆمێنتێکیان نووسیبێ ئەسڵەن کۆمێنتیان بۆ نووسیوی بەڵام کە ڕووبەڕوو بینیوتە هەر بیری نەبووە کە تۆ ڕووداوێکیشت بەسەر هاتووە بۆچی لەبەروی ئێمە پشتمان بە دنیایەکی ناواقیعی بەستووە بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ئەمە تەنها لایەنە نەرێنیەکەی بێ بەڵکو لە ناو سۆشیال میدیاشا بەڵێ ئێمە هاوڕێمان هەیە هاوڕێی زۆر باشە ئینسانی چاکن یانی توانیومانە سوودیان لێ وەربگرین، ڕاستە لە ناو دنیا ناواقعییەکە بین دۆزیومانەتەوە یان ئێمەیان دۆزیوەتەوە، بەڵام توانیومانە سوود لە یەکتری وەربگرین. ئێمە لەبەرئەوەی بەڕاستی توێژینەوە و داتایەکی فەرمیمان لەبەر دەستدا نییە بتوانین یەکلای کەینەوە ئایا کاریگەرە نەرێنییەکان زیاترن یان ئەرێنییەکان زیاترن، بەڵام بەپێی ئەو ئەزموونە کۆمەڵایەتیی کە ئێمە ڕۆژانە بەپێی دادگاکان، بەپێی بنکەکانی پۆلیس، بەپێی ئەو پەیوەندییە کۆمەڵایەتیانەی کە ئێمە هەمانە، هەستەکەی بە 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 کەسەکان ئەگۆڕێت یانی هەندێک خەڵکمان هەیە بەڵێ پەیوەندیە ئەو هاوڕێیەتی لە ناو سۆشیال میدیایە هەیەتی کاریگەری ئەرێنیەکانی زۆر زۆر زیاترە لەوەی کە ئەرێنیەکانی بە پێچەوانەشەوە هەیە ئەرێنیەکانی زیاتر لێکەوتەی هەن ئەمە دەگەڕێتەوە سەر ئەو شێوازی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیانە من بەنمونە جەنابتان نێتێکتان نییە لە ناو بەکارهێنانی سۆشیال میدیا جگە لەوەی کە پەیوەندیەکی کۆمەڵایەتی جەوێکی ڕۆحانی ئیتر یانی share کردنی مەعلومات و زانیاریانەی کە هەتە بۆ دۆست و ڕەفیقەکانت و بە هەمان شێوە بە پێچەوانەشەوە ئەگەر ئەم نێتەت هەبێ بێگومان ئیستفادی لێ دەکەی سوودی لێ وەردەگری کاریگەری ئەرێنیەکانی زیاتر زاڵ دەبن بەڵام زۆر جاری واش هەیە دەبینی کەسەکە بۆ. بابەتێکی غەیری ئەم بابەتانەی کە باسم کرد بەکاری هێنێ، بنمە بۆ ناوبانگە، بۆ بزنسە، بۆ ئەوێ، لەوانەیە ئەمە لێکەوتەی جاری وا هەیە خراپی لێ بکەوێتەوە، بۆچی؟ لەبەرئەوەی تۆ ئامانجێکت هەیە لە بەکارهێنانی، دەتەوێ view ی ڤیدیۆیەکت بگاتە 100,000 کەس، کە ناگاتە 100,000 کەس یا ناگاتە چەند هەزار کەسێک، تۆ کاریگەری خراپ دروست دەکات بەسەرتەوە، یەکەم لایەنی دەروونی، دووەم هەندێ جار بێ متمانەیی و بێ سیقەیی بەرامبەر بە ڕەفیقەکانت. من ڕەفیقم هەیە زۆر جار ئەڵێ کاکە تۆ بۆ comment و لایکم بۆ ناکەی؟ ئێ پۆستەکەی تۆ بە دڵی من نییە. پۆستەکەی تۆ لەوانەیە لەگەڵ ئامانج و منەتی من لەناو social media نەگونجێ. باشە کاک جوتیار هەر لەسەر قسەکەی خۆت لات وا نییە ئێستا پێناسەی هاوڕێیەتی هەر بە حوکمی ئەم هاوڕێیەتی ناو social media وە تا ڕادەیەک گۆڕانکاری بەسەرا هاتووە ئێستا جەنابت ئەڵێی ئەڵێ هاوڕێم هەیە لەوانەیە هەر دڵێشان دروست بووبێ لەبەرئەوەی کە پۆست کانی کە دایناوە لایک و comment لەلایەن تۆوە بۆ ناچێ ئەمە وای نەکردووە بەڕاستی تا ڕادەیەک ئەمانە تەواوکەری یەک بن هەنێک جار هەر نووسینی لایک و comment ێکیش وا ئەکا لەوانەیە هەنێک پەیوەندی چڕتر بکاتەوە. بێگومان ڕاستە یانی هاوڕێکم هەیە دەڵێ ڕۆژێک چوومە لای کەسێکی ئاسایی داوای کرد فەیسبووک بگۆڕینەوە ئەڵێ کە فەیسبووکمان گۆڕیەوە چوومە ناو account ەکەی ئەو هاوڕێم نووسەرێکی دیارە لە ناو کۆمەڵگای کوردی ئەڵێ سەیرم کرد هیچ پۆستێکی لە 2000 لە 3000 comment کەمتری بۆ نەهاتبوو ئێ منیش پۆستەکەم توێژینەوەم داناوە 30 comment 40 comment م بۆ دێ ئەڵێ بەلامەوە مهم بوو یانی تێبگەم بزانم هۆکاری زۆری comment ەکانی ئەو کەسە ئاساییە چییە ئەڵێ کە ڕۆشتم لەگەڵی قسەم کرد وتی مامۆستا تۆ تا ئێستا دوو پۆستم کردووە comment ت نییە ببێ بە سێ لای خۆم ڕەش دەکەمەوە ئەتسڕمەوە یانی نابێ مەبەستم چییە یانی هاوڕێیەتیش لەناو social media ئێستا وەکوی جەنابت ئاماژەت پێ کرد بووە بە قەرز یانی تۆ comment باوەڕکە یانی خەڵکە بینم ئەڵێ سێ comment م قەرزاری یانی ئەم هاوڕێتیە بووە بە پەیوەندیەکی بەرژەوەندی خوازیانە بۆیە ناکرێ ئێمە پشت بەو جۆری هاوڕێتیە ببەستین هەندێک حاڵەتدا من بۆ خۆم بەڵێ هاوڕێشمان هەیە وەکو پێشتریش ئاماژەمان پێکرد لەناو social media یەکترمان ناسیوە بەڵام کە ڕۆشتی بۆ شارەکەی ئەو ڕۆشتوی بۆ گەڕەکەکەی ئەو تەلەفۆنت بۆ کردوە یان نامەت بۆ ناردوە زۆر باش بەدەمتەوە هاتوە ئەکەوێتە سەر ئەو پەروەردە خێزانیەی کە پێش ئەوەی داخڵی ناو social media ببین پەروەردە کراوین لەسەری یا ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە ئێمە پێشتر هەمان بوە ئایا ئەو پەیوەندیانە بۆچی بەکارێنین؟ باشە کاک جوتیار ئێمە بۆ هاوڕێیەک کە ئەیبینین ئەمە مەرجمان هەیە تۆ بە چیا بزانیت ئەو بەڕاستی هاوڕێیەکی دڵسۆزە بۆت یان نا بەڵام ئایا ئەکرێت ئێمە لە social media شا هەر بتوانین کۆمەڵێک مەرج دابنێین بڵێین بەمەیا تۆ ئەتوانی هاوڕێیەکی باش بدۆزیتەوە هەر لەو جۆرەی کە جەنابت باست کرد یان نا social media هیچ گەرەنتیەک بۆی نییە؟ بەڕاستی یەکەم ئەوەی کە لە قسەی کۆتایی تۆ گەرەنتیەکی 100% نییە بۆی بتوانی کەسێک تەئانی هەڵسەنگاندنی بۆ بکەی لەناو social media بەڵام ڕاستەکەی سەردەمی تاقیکردنەوەیە من چۆن بزانم تۆ هاوڕێیەکی باشی بۆ من یا تۆ چۆن ئەزانی کە من هاوڕێیەکی باشم وەکو باسم کرد بەیانی بڵێ ئاهەنگی لەدایک بوونمە لە social media شوێنێک دانێ هەر هەمووی ئامادە ئەبێت یعنی بڵێ داوەتی منن هەمووی لەوانەیە زۆرینەی ئامادە بێت بەڵام ئایا چەندمان ئامادەین کە تۆ خوا نەخواستە ڕووبەڕووی ڕووداوێکی نەخوازراو ڕووداوێکی هاتووچۆ لە نەخۆشخانەی پێویستت بە منە بۆیە گرنگە یعنی بەڕاستی من هەمیشە دەیڵێم هاوڕێیەتی لەناو social media نابێ پشتی پێ ببەستین پێش ئەوەی تاقیکردنەوەی لەسەر بکەین یانی بەنمونە تۆ هاوڕێکت هەیە ئەتوانی تاقیکردنەوەی لەگەڵ بکەی ئەتوانی هەڵسەنگاندنی بۆ بکەی ئەمە یەک دووەم چۆن بزانین کەسێک بە کەڵک هاوڕێیەتی دێ لەناو social media یە باوەڕکە یانی ئەو پۆستانەی کە بەنمونە کەسێک کە ئەدەنێرێ یا داوای هاوڕێیەتیمان لێکا بڕۆ ناو پۆستەکانی کە کردوویەتی ڕاستەوخۆ کەسایەتی کەسەکەت بۆ بەدیار دەکەوێت یان ئەو کۆم page و لایکانەی کە کردوویەتی بۆچی کردووە ئایا کەسایەتیەکە وەهمییە، خۆی دنیایەکی وەهمی و ناواقیعی زیاتری لە ناو social media بۆ خۆی دروست کردووە، هەر دەیەوێ کات بکوژێ، ئەمە ڕەنگە ڕاستی ناتوانی هەڵسەنگاندنی پشتی پێ ببەستی، بەڵام سەیرەکەی کەسێک ئەو زانیاری و پۆست و کۆمێنتانەی کە کردوویەتی شتی باشە، ئەتوانی هەڵسەنگاندنێکی وای بۆ بکەی کە بەڵێ ئەتوانی پشتی پێ ببەستی، ئەتوانی تاقیکردنەوەی لەگەڵ بکەی، ئەتوانی هاوڕێیەتی بکەی، بەڵام نابێ بیریشمان بچێ کە ئێستا دنیای بەرژەوەندیە یانی هەموومان باوەڕکە ینی لەوانەیە ئەم قسەیە زۆر خۆش نەبێ ینی بۆ بینەران و هەر بۆ خۆشمان بەڵام دنیا دنیای بەرژەوەندیە هیچ پەیوەندیەک بەبێ بەرژەوەندی نییە ئەم قسەیە زۆر مطلقانەیە لەوانەیە خۆ ئەوە نەبێ بەڵام من توانین ناقشی لەسەر بکەین کە هەموو پەیوەندیەک لە ئێستایا. پەیوەندییەکی بەرژەوەندیخوازانەیە، شتێکی خراپ نییە. خۆ ئەگەر من و جەنابتان هاوڕێ بین لەسەر بنەمای ئەوەی کە من لەگەڵ ئێوە ئاسوودەم و ئێوە لەگەڵ من ئاسوودەن، خۆ ئەوە بەرژەوەندییە، بەڵام بەرژەوەندییەکی باشە. بەڵام ئەگەر بەرژەوەندییەکە نەگاتە حاڵەتی ئیستیغلالکردن، نەگاتە خراپ بەکارهێنان، نەگاتە حاڵەتی ئەوەی کە لەبەروی من جەنابتم زۆر خۆش دەوێت، زۆر باشم لەگەڵت، هاوڕێیەکی باشم، comment م زۆرە، پەیوەندیم زۆرە لەگەڵت تۆ ئیستیغلالی ئەو باشی و خۆشەویستی من بکەی بە حاڵەت بە جۆرێک لە جۆرەکان یانی وای لێ بکەی کە بگاتە دەرەوەی سنوورەکانی ئەو هاوڕێیەتیە کلتوریە کوردی کە لە ناو کۆمەڵگەی کوردیا هەیە. خۆی زۆر کات بە پێی چین و توێژەکانیش لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانا جیا کراوەتەوە یانی بەڕێزتان توێژەری کۆمەڵایەتین چەندین توێژەر لە لای تۆ friend ە هاوڕێتە کەس و خزم و کەس و کارەکانە بەڵام لەم نێوەندەیا شتێک زۆر گرنگە گرنگی هۆشیاری یانی گرنگ نییە تۆ هەر بۆ نمونە بە فەیس بووک بڵێین فەیس بووک ئەکەیتەوە چەند کەسێک داوای هاوڕێتی لێکری تۆ هەمووی وەرگری بەس لەبەرەوەی بڵێی من ئەوەنەم هاوڕێ هەیە بەڵام تۆ نازانی کێیە زۆر کات ئەمانەمان بینیوە کێشەی لێکەوتۆتەوە بۆ کەسانێک هەن بە ڕەگەزێکی ترەوە داوای هاوڕێتی لە تۆ ئەکەن بە ناوێکی ترەوە داوای هاوڕێتی لە تۆ ئەکەن زۆر جار ئەمە وای لێ هاتووە لەگەڵ تۆیا وا هاتووە کە کەسێکی زۆر شیرین و ئازیزە بەڵام لە کاتێ لە کاتەکانا فرسەتی ئەوەی هێناوە کە تۆ کامێرەیەکی بۆ بکەیت یاخو وێنەیەکی تۆ بچێتە لای ئەو کە ئەمە چەندین کێشەش هەیە لە دادگاکانا چەند گرنگە ئێمە لە ڕووی وشیاری تاکەوە ئەم هۆشیاریەمان هەبێت چونکە بەداخەوە زۆر جار ئەمە لای گەنجەکانمان ڕەنگدانەوەی خراپی هەیە. بابەتێکی زۆر زۆر گرنگە من هاوڕێم هەیە هەر لە کوردستان ناگاتە 50 friend یانی سەیری مێژووی پرۆفایلی فەیسبوکەکەیم کردووە دە دوانزە ساڵیشە هەیەتی کە لێ پرسم بۆچی تۆ تەنها 50 هاوڕێت هەیە دەڵێ لەبەروی بەس ئەوانە دەناسم ئەوانە ژیا واقعی هاوڕێ من یانی پێویستم بەوە نییە پۆستی شەکا و زۆر بە گرنگیشەوە گرنگی بە پۆستەکان نێدا یانی وەک هەندێک لە ئێمە نییە کە ئەمانەوێ ئیلا 5000 friend زیاترمان هەبێ ئینجا بۆی کە لایکمان بۆ بێ مەبەستم لەوەدا ئەوەیە بالضبط قسەکەی جەنابت زۆر لە جێی خۆیەتی یانی هۆشیاری کاریگەریی گەورەی هەیە لەسەر بەکارهێنانی هەموو بابەتەکانی ژیانی ئێستا بەڵام لەناو هەموویانا گرنگترینیان سۆشیال میدیایە بەڕای من بۆچی لەبەر هەمیشە من وتومە با نەبینە کۆیلەی وێنەیەک چۆن من ئێستا فەیسبوکەکەی من پڕ پڕە لە وێنە چ پێویست دەکات ینی وێنەیەک بنێرم بۆ کەسێک کە حەز نەکەم لە واڵەکەم لە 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 ناو شوێنی گشتیا بڵاو بێتەوە بۆ بینێرم یانی چ پێویستە کا بینێرم یان ئەو کەسەی کە هاوڕێمە گەر ڕاستە من خۆشمەوێ و کەسایەتی ئەو بەلامەوە گرنگ بۆ ئەبێ داوای ڕەسمێک یا وێنەیەکی لێ بکەم کە خۆی پۆستی نەکردووە خۆی بڵاوی نەکردوەوە لە کاتێکا ناو پرۆفایلەکەی پڕە لە وێنەی خۆی بۆ ئەبێ داوای وێنەیەکی لێ بکەم زۆر تایبەت بێ حەز نەکا لەبەروی هاوڕێمە لەبەروی کە گوایە ئەمە پەیوەندیمان هەیە و سیقە سیقە لەسەر وێنەیەک دروست نابێت ڕاستە. ها بەڕاستی یانی ئەو پەیوەندیی نێوان من و ئەو کەسەی کە داوای وێنەکەی لێ کەم لە چ بنەمایەکدایە ئەگەر هێندە خۆشەویست و بەڕێزین ئەتوانم تەلەفۆنێکی بۆ بکەم بچین دانیشین بەیەکەوە قاوەیەک بخۆین و پیاسەیەک بکەین ڕاستە. ئەگەر نیەتێکی خراپم نەبێ لە لە وەرگرت دوایش کە وێنەکە ئەنێرێ ئیتر ئەو وێنەیە هەڵەگرین بەکاریهێنینەوە لە دژی ئەو ئەگەر ئەومان بۆ نەکەی ئەگەر ئەوە نەکەی کە بەداخەوە ئێستا دادگاکانی هەرێمی کوردستان کەم نین خاڵی نین لەو کێشانەی کە لەسەر وێنەیەک جاری وایە لەسەر چەندەها کەیسی وا زۆر زۆر هەیە ڕاستە. ئێ ئەمە لە کوێوە سەرچاوە دەگرێت لە ناهۆشیاریەوە وەکو باسم کرد ئیستیغلال کردنە ئەمە لەبەرئەوەی کە تۆ زۆر نەرم و نیانی لەگەڵ من خۆشتەوێم ڕێزمەگری نابێ من ئیستیغلالی ئەو پەیوەندیە بکەم لەڕێی وێنەیەکی تۆوە ئیتر ئەمە یەک دووەم بابەتێکی تر هەیە بەڕاستی گرنگە لە ناو سۆشیال میدیا ئێمە لە بیرمان بێ ئێمە دەمانەوێت هەمومان public figure بین دەمانەوێت هەمومان یعنی کارەکتەری ناو سۆشیال میدیا بین بەبێ ئەوەی بزانین ئێمە چین ئێستا تۆ لە شاشە دەرەکەوی پێشکەشکاری شتێکی زۆر ئاساییە بەڵام من لەوانەیە لە ژیانما جارێک دوو جار دەرەکەوم ئەمێ وەکو تۆ بم follower ەکانم بەقەدەر تۆ بێ بەانی public figure بم بەقەدەر تۆ comment ئەم بەرە خۆ بەراورد کردنە لە نێوان من و کەسێک کە public figure ە یا لە نێوان کەسێک کە نووسەرێکی دیارە، کەسایەتییەکی دیارە، ئەمە کێشە بۆ منیش دروست دەکا و بۆ تۆش دروست دەکا. چۆن؟ بۆ من لە ڕووی دەروونییەوە بۆ من وانیم، بۆ من friend م کەمە، بۆ من ناتوانم، یانی بە زۆر ئەمەوێ واقع واقعێک دروست کەم کە واقع نییە. ئێ و لە دواجارا کە ناگەمەوە بە تۆ، ئێ چی ئەکەم؟ دێم ڕەخنە ئەگرم، سوکایەتی ئەکەم، تەشهیر ئەکەم، ئەو وایە و ئەو comment ی کڕیوە و نازانم. یەک دنیا ناو توڕەبوونێکی تیا ناچۆرە و دروست لەکەی دەبێت. بۆ دروست دەکەی بەڵێ. بۆیە بەڕاستی ئێمە گرنگە سۆشیال میدیا وەک خۆی بەکار بێنین خۆی لەسەری یانی کەتەلۆگەکەی ئەوەیە کە بڵاوکردنەوەی زانیاریە دروستکردنی پەیوەندیە لەسەر بنەمایەکی تەندروستی کۆمەڵایەتی بەڵێ. ئەگەر بەو شێوازە بێ کاریگەری ئەرێنیەکانی زیاتر دەبن و بە پێچەوانەشەوە. وایە خۆی دیوێکی جوانیشی هەیە هەنێک جار هەر لە ڕێگەی ئەم سۆشیال میدیاوە کۆمەڵێک هاوڕێی مناڵی ئەدۆزینەوە ڕاست. ئەو دیوە جوانەش هەیە زۆر زۆر سپاست دەستەکانت ئەکەین خۆش بێت مەمنون سپاس کاک بۆ تۆ. جوتیار سپاس زۆر بۆ سپاس. زانیاری زۆر جوانەکانت.